چییە؟ کاک قاسم. چایخانەیە دانیشت. باش بوون. چاو. I'm coming up in السلام عليكم. السلام. بەخێر جانە، بەخێر کاک شاهین. باشی؟ وەڵا غەریبێت دەکەم. کوی دانیشە، دانیشە. وەرە. یاخوا بەخێر بێوە کاک شاهین جان، کوی؟ بەخێر بێ کاک شاهین. عزیزی کاک درشاد. کەنجی بەربوویەوە؟ کەنجی هاتیەوە؟ ئەوڕۆ، هەر ئەوڕۆ. ئێ باش، الحەمدلله، الحەمدلله. قوربان دەم، سپاس دەکەم. برا کوێ تۆ؟ یاخوا بەخێر بێ. وەڵا غەریبێ کوردی بە قورعان. سپاس دەکەم. ئای دەستەکانت خۆش بێ. چاوەکەم بەخێر بێ کاک شاهین. دەستت خۆش بێ کاک درشاد. چاوەکەم عافیەت بێ. تەواو واز لە سزی نیا دیارە ناتبینینەوە. کاک شاهین، ئەم وازم هینایە، تەواو. قاسم، دەبێ بم بێ جێکی. جێیەک؟ خێر، ئەو شوێنە کوێن دەرە؟ دویا پێ دەرم، بەسە تۆ لۆ جێبەجێ بکە. چییە؟ چەورە؟ واز لەوەی بینە، جارێ ئەو لۆ جێبەجێ بکە. کاک شاهین، ئەمن ئەتو باش دەناسم، ئەتو ئیشی بەلاش ناکەی، ناچێ هیچ شوێنێک ئەگەر پارەی تێدا نەبی. کاک قاسم، ئەوەی شتێکی تایبەتی خۆمە، ئەو مۆزوعە نییە نا. باشە، بە شەرتێک لەگەرت دێم. چییە؟ دەبی ئەو شۆ داوەتم بکەی. ئەوە مشکلە نییە، ئەوە حەلە. تەواو. باشە، لەگەرت دێم. سەرچاو. بڕۆین. باوەڕ. کاک درشاد، دەستەکانت خۆش بێ. کاکە بەخێر بێ، سەر چاوم. چاوەکەم کاک شاهین. کاک درشاد، زۆر سپاس. چاوەکەم جانەکەم. چاوەکەم. بڕۆ فرسەت دەمەوە. وعافیز، وعافیز، چاوەکەم. وعافیز. چاو. چاو. باشە کاک شاهین، ئەمە و هەر دەڕۆین، نەگەیشتینێ؟ جارێ بڕۆ، جارێ بڕۆ، واز بینە.